Tabloya siyasî Herêma Kurdistanê her weke rojên piştî 12 Oktoberê ve berevpêşçûneke wiha bi xwe ve nedîtiye. Her ji ber vê yekê bizav jî ji bo çêkirina wê bê encam mane û bi derbasbûna van barûdaxa jî ku yeke ji bijardeyên li ber destê aliyan de ye, hilweşandina parlamentoyê û encamdana hilbijartinên berwext e. Ev gav jî pêtivî bi dest ji karberdana bêtir ji nîva parlamentaran e. Ji bo vê meremê jî li gorî madeya 10 birgeya 4 xala yekem li yasaya Serokatiya Herêma Kurdistanê her demekî ev yek çê bibe, parlament bi hilweşand tê danan. Ji bo vê pirsê jî parlamentarên fraksyonan nerînên cuda hene. ئێمە پێمان وا نییە تاکە ڕێگا لە بەردەممان هەڵوەشاندنەوەی پەرلەمانە، بەڵام یەکێک لە ئەگەرەکانە دەکرێ هەڵبژاردنی پێشوەختە بکرێتن، ئەو دۆخە کاتییە بەو شێوازەی ئێستاکە پێمان وا نییە لە قازانجی پرۆسەی سیاسی، پرۆسەی دیموکراسی و حوکمڕانی و ئیداری وڵاتی کوردستان بیتن. Li gor yasayê li piştî destjikarberdana 56 parlamentaran pêtî Serokê Herêmê mersûma serokatiyê derbike ji bo hilweşandina parlamentoyê. Parlamentarekê Goran jî dibêje ew birge şer'iyetdana bi serokatiya Barzanî ku kuroka serheldana arîşên vê qonaxa herêmê ye. ئێستا هەرێمی کوردستان شتێکی نییە ناوی سەرۆکی هەرێمی کوردستان بێت، ئەی کێ ئەم مەرسومە دەرکا؟ لەبەرئەوە باشترین بژاردە بە بۆچوونی ئێمە کەوتنەوە سەرکاری پەرلەمان و رێکارە قانوونیەکانی ترە. بنەرینە ئەندامێکی فراکسیۆنا کۆمەڵا ئیسلامی هەڵوەشاندنا پارلەمێنتێ و هەڵبژاردنێن بەروەخت چارەسەری ئاریشەێن هەرێمێ ناکە حەیا کو لەهەڤ هاتن نەیە کرن li ser pirsa serokatiya herêmê. هەڵوەشاندنەوەی حکوومەت و پەرلەمان ڕەنگە چارەسەری ئەم قەیرانانە نەکا، بەڵام دەتوانێت پێکهاتەیەکی نوێی پەرلەمانی و کابینەی حکوومەت پێک بهێنێ. بەڵام دواجار ئەو هەڵبژاردنە پێشوەختە ئەگەر لەسەر پرسی ویلایەتی سەرۆکی هەرێم ڕێک نەکەوین، نابێتە چارەسەر. فراکسیۆنا یەکگرتووە ئیسلامییا کوردستانê li Parlamentoya Kurdistanê di wê bawerê de ye ev bijarde tu ji rewşa siyasî herêmê naguhore, bi taybet arîşeya serokatiya herêmê. Lê serokê fraksiyonê dibêje ji bo vegeriyana heybetê ji bo parlamentoyê. Lê cihê du sal beflî civamana parlamentê digel bijarde hilweşandina parlamentê de ne. ئەگەر لایەنەکان ڕێکەوتنێکی سیاسی نەکەن کە لە ئاستی پێداویستیەکانی ئەم قۆناغەیا بێ، ناکرێ ئێمە دوو ساڵی تر پەرلەمانی کوردستان بەم جۆرە بمێنێتەوە، بۆیە بە ڕای من باشترین بژاردەیە کە ئێمە ئیستیقالەیەکی جەماعی بکەین، لانی کەم بۆ ئەوەی کە پەرلەمانتاران ئیرادەی سەربەخۆی خۆیان ڕابگەیەنن کە ئێمە ئەم دۆخەمان پێ قبوڵ نیە. ئەندامێکی فراکسیۆنی یەکێتی تشتێکی جودا لە هەمووان دبێژێ، ئەو di wê bawerê de ye heta piştrastî encamdana hilbijartinan nebe، bijardeya hilweşandina parlamentê bijardeyeke xirap e. Ji ber wê yekê dibe hizir ji asayîkirina rewşa parlamentoyê bê kirin. پێویستە لە ئەساسا هەموو هەوڵێک بدەین بۆ ئاساییکردنەوە. ئەگەر نەگەیشتن بە ئاساییکردنەوە، دەبێت زەمینەی هەڵبژاردنی پێشوەخت بڕەخسێ ئینجا پەرلەمانتاران ئیستیقالە بکەن. ئەگەر نا، پەرلەمانتاران ئیستیقالەیان کرد، دۆخەکە بۆ لایەنێکی سیاسی یان یەک دوو لایەنی سیاسی بە قازانج دەکەوێتەوە، لە قازانجی عەمەلی دیموکراسی نابێ. بۆیە دوورترین بژاردە بێ بژاردەی ئیستیقالەی پەرلەمانتاران. Niha Parlemanê Kurdistanê Torolû giraniyek ji bo venemaye di meydana siyasî Herêma Kurdistanê lê piştî 12 Oktoberê ve karên wê bi temamî hatine likarxistin û ne civîna parlamentê heye û ne rolê parlament jî vemaye li hevkêşeyên siyasiyên Herêma Kurdistanê de.